بەڵێ کاک کارزان سلااوت لێبێتن سلااو لە بینەرانی بەڕێزیش بێ لە ئیدارەی سۆرانی هاوشێوەی شار و شارۆچکەکانی تری هەرێمی کوردستان گربوونەوە بۆ پشتگیری کوردانی ڕۆژاوا بەڕێوەچێتن لە ئێستادا وەکە بینن هاوڵاتیانێکی بەرچاو لە ئیدارەی سۆران گربوونەوە میڕمانم یارمەتی دەرم بێتن وێنەکان بگوازێتەوە ژمارەی بەرچاو لە هاوڵاتیانی ئیدارەی سۆران ئێستا گربوونەوەکەن و ڕێپێوانەکەن لە دێو شەقامەکانی ئیدارەی سۆران بەڕێپێوانە ڕۆ لە شەقامی حەریق پشتیوانی خۆیان بۆ ئەو زوڵم و ستەمەی کەوا بەرام دەرحەق بە هاو نیشتیمانیان حوزمانانی کوردمانەکرێتن لە وڵاتی سووریا ئیدانەیەکەن و داواکەن کە کۆتایی بەم شەڕ و نەهامەتیە بهێتن کەوا بەسەر هاوڵاتیانی ڕۆژئاوا دێتن من ئەمەوێ چەند هاوڵاتیەک وەربگرم سڵاوتان لێبێتن بۆ پشتیوانیکردنە لە بەرخۆدا ئامیان ڕوبەڕووی هەیە بەیەک و ئاو و هەوای خۆی هەیە بەدەستی خۆی بەهێزی خۆی بە بازووی خۆی بەیەکگرتنی خۆی بەداخەوە دەردی کورد یەک نەگرتنە چارەسەرەکەشی یەکگرتنە کورد لە هەر کاتێک زیاتر پێویستی بەوەیە کۆنگرەیەکی نەتەوەیی ببەستێت لەژێر چەترە کۆنگرێتەوەیەدا ئیعلانی یەکگرتووی خۆی بکات هەتاوەکو یەک نەگرین هەرچی هێزی دەوڵەتانی داژیکەر و بێگانە هەن دەرەخەتمان دێن جارێک بە ناوی دین جارێک بە ناوی هەر جارە بە بیانیەک بە پاساوێک ئەمانەکە یەکگرتووە بەڵام قیادەی کوردی سەرکردەکانی کورد لە حیزبە سیاسیەکان هەڵوێستی یەکگرتوویان نییە داوایان لێەکەین وەکو گەل یەکگرتوو بن وەکوی کێمە هەمووی توێژ جیاوازەکان بەیەکەوە لێرەین ئەوانیش یەکگرتوو بن بۆی کە بەرخۆدانی خوشکوبراکانمان لە ڕۆژاوای کوردستان سەرکەوتوو بێت ئەم خەتەرە لەسەر ڕۆژاوا تەنها لەسەر ڕۆژاوا نیە دڵنیا بن چەند ساڵی داهاتوو باشووری کوردستانی شەگرێتەوە سپاس بەڵێ ما ڕای هاوڵاتیەک بوو لەسەر ئەم گربوونەوە خۆپیشاندانەی کە ئەنجامی ئەدەن هاوڵاتیان بە حماسەوە بەژارن لەم ڕێپێوان و گربوونەوەیە داواکەن کە ئەم شەڕ و نەهامەتی کە لە وڵاتی سووریا لە کوردستانی ڕۆژاوا بەسەر کوردان هاتووە کۆتایی پێ بهێنرێتن من ئەمەوێتن هاوڵاتی تر وەربگرم سڵاوتان لێبێتن ئێوە ئەم گربوونەوەتان ئەمە دەمانەوێت بڵێن ولا چوارچەوەی ئەو پەیامەی من دەباتی تر دەور و بەرمان لە ئێمەی کورد سکاڵا نەکا با بۆ دنیا بسەلمێنین یەک ڕێزیمان باڵا دەکات دەباتی ئێمەی کورد سکاڵا نەکا بۆ یەک ڕێزیمان باڵا بکەین هەروە کورد لە ئازگەلی کورد بتوانێت کورد قڕق بکات هەر یەک دەنگ و یەک ڕێز بین بۆ ئەوەی نەتوانن قڕقمان بکەن کە نەیانتوانین قڕەکان دەڵێن ئەی قورتان بەسەر ئێمە چەندین هەڵەبجە و ئەنفال و کیمیابارانمان بینی چەندین لە ناوچوون و شەڕی دژ بە کوردمان بینی بەڵام نەیانتوانین